بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. لە وانەی فقه گەیشتینە بابەتێکی دیکە کە بریتییە لە نوێژی کەسێک کە نەخۆش بێت و هەروەها کەسێک کە لە حاڵەتێکی ترس و مەترسیداردا بێت چۆن نوێژەکانی بکە. نوێژی نەخۆش یان ئەو کەسێک کە عوزرێکی هەیە لەوەی کە بتوانێت بە پێوە ڕاوەستێت لە کاتی ئەنجامدانی نوێژەکانی فەرز، طبعا هەموو زانایان متفقن لەسەر ئەوەی کە دروستە نوێژەکانی بەدانیشتنەوە بکە. هەر کەسێک لەبەر هەر هۆکارێک نەخۆشی بێت یان هەر عوزرێکی دیکە هەبێ کە نەتوانێت لە کاتی خوێندنی فاتیحا و ڕکوعدا بە پێوە بێ، دەتوانێت دانیشێت. و ئەو کەسانەی کە بە دانیشتنەوە ناتوانن نوێژەکانیان بکەن، دەتوانن لەسەر کەلەکە نوێژەکەی خۆیان بکەن. و ئەو کەسەی لەسەر کەلەکەش نەیتوانی نوێژەکانی بکات، دەتوانێت لەسەر پشت، ئەو کاتەی لەسەر پشت ڕادەکشێت کە هەندێک نەخۆشی هەنە پێویست دەکات کەسەکە بە بەردەوامی شێوەی ڕاکشانەکەی درێژبوونەکەی لەسەر پشت بێ، ئەو کەسەش لەسەر پشت نوێژەکانی دەکات و تەنها زمانی دەجوڵێنێ و بۆ ڕکوع و سوزدەکانیشی تەنها بە ئیشارەت و ئاماژە دەتوانێت سوزدە و ڕکوعەکان ببا بە ئاماژەی سەر. بەڵام ئەوەندە هەیە کاتێک کە ڕکوعی دەبا ئاماژەیەکی کەم دەکا بەسەری و کاتێک کە سوزدەی دەبا ئاماژەیەکی تۆزێک زیاتر بۆ ئەوەی ڕکوع و سوزدەکانی لە یەکتری جیا بکرێنەوە. ئەوەش ئاەتی خوای پەروەردگارە کە خوا پێمان دەفەرمێت فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبهم، یادی خوای گەورە بکەن و لە ناویشیاندا نوێژ بە پێوە ئەگەر توانیتان، بە دانیشتنەوە ئەگەر نەتانتوانی بە پێوە ڕاوەستن، یان لەسەر تەنیشت و کەلەکە. عیمرانی کوڕی حەسین دەڵێت جارێکیان پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە لام کە تووشی ناڕەحاتی و نەخۆشیەک بوو بم، پێی گوتم صلی قائما، بە پێوە نوێژەکانت بکە. فإن لم تستطع فقاعدا، ئەگەر نەتوانی بە دانیشتنەوە بیکە. فإن لم تستطع فعلى جنبك، ئەگەر نەتوانی دانیشی لەسەر کەلەکە بیکە، کە ئەوەش لە ڕیوایەتێکی کەدا دەفەرمێ ئەگەر نەتوانی لەسەر کەلەکەش بیکەی بڕۆ سەر پشت، لەسەر پشت نوێژەکەت ئەنجامدە. و هەروەها جابیر بۆمان دەگێڕێتەوە کە دەفەرمێت جارێکیان نەخۆش کەوتم، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاتە لام، کە هات لەسەر سەرینێک دانیشت بووم نوێژم دەکرد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت سەرینەکەی لێ فڕەدام، فەرمووی بڕۆ سەر عەرز ئەگەر ناتوانی بە پێوە ڕاوەستی. ئەو جار بۆ سوزدە و ڕکوعەکانیشت تەنها بەسەر ئیشارەت و ئاماژە بکە، بەڵام با سوزدەکەت ئاماژەکەی زیاتر بێت، سەر نزمکردنەوەی زیاتر بێت لە ڕکوع برنەکەت. ئەو حەدیثە، ئەو فەرموودەیە تێمان دەگەیەنێت کە نوێژکردن لەسەر سەرین یان لەسەر کورسی یان لەسەر قەنەفە بەبێ گومانی کارێکی باش نییە و هەروەها تۆزێک گوماناویە لەسەر ئەوەی کە ئایا دروستە یا دروست نییە. هەرچەندە ئەگەر کەسێک هیچ چارەی نەبێ، کەسی وا هەیە دانیشتنەکەشی بۆ خراپە، یعنی دانیشتنەکەشی لەسەر زەحمەتە و هەروە بە پێ ڕاوەستانەکەشی لەسەر زەحمەتە، تەنها دەتوانێت لەسەر کورسی دانیشێ. قسەمان لەسەر ئەو کەسانە نییە، ئەو کەسانە دروستە لەسەر کورسی نوێژێ بکەن، بەڵام بۆ ئەو کەسەی کە دەتوانێت ڕاوەستێ دەبێت بە ڕاوەستاوی بە پێوە لە کاتی فاتیحا و ڕکوعیدا ڕاوەستێ. بەڵام ئەگەر نەیتوانی بە پێوە ڕاوەستێت و دانیشتنی بۆ ئاسایی بوو، دانیشتن ئاسایی بوو بۆی، ئەو کاتە دەبێ دانیشێ و دانیشتن لەسەر سەر عەرز هیچ ئیشکالێکی تێدا نییە کە دروستە، بەڵام نوێژی سەر کورسی و قەنەفە و شتە بەرزەکان. بە بێگومانی پێچەوانەیە لەگەڵ ئەو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و کورسی. زۆرێک لە عولەما دەڵێن نە دانیشتنە بە نە بە پێوەیە، لە هیچ فەرموودەیەکدا ئیشارەتی پێ نەکراوە کە دروست بێ لەسەری. و ئەگەر بژڵێین تەوان لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیه وسلم کورسی نەبووە، بێگومان وانییە، چونکە وەتێ دنیا هەیە و خەڵک هەیە کورسی هەیە، شت هەیە خەڵک لەسەری دانیشێ. ئەگەر جائز با و ڕێگە پێدراو بایە بە بێگومانی ئیشارەتی پێ دەکرا. بۆیە هەر کەسێک نەخۆشیەکی هەبوو، وەک دەڵێ نەخۆشیەکە ڕێگر بوو لەوەی کە بە پێوە ڕاوەستێت یان دانیشێ، یان جاری وا هەبوو دەیتوانی بەڵام بە ئازار و زەحمەتێکی زۆر زۆرەوە دەیتوانی دانیشێت یا هەستێتەوە بە پێوە ڕاوەستێ، یان ترسی ئەوەی هەبوو بە نمونە جاری وایە سەری ژان کا و ئەگەر بە پێوە ڕاوەستێ بە عەرزێکەوێ جاری وایە کەسەکە زەختی لەوانەیە دابەزیبێ، دەتوانێ بەڵام لە خۆی ڕانابینێت تا ئاخیری بە پێوە بمێنێتەوە. لەو حاڵەتانەدا لە هەر حاڵەتێک کە ئینسان زەحمەتی لەسەر دروست بێت، چونکە ما جعل الله عليكم فی الدین من حرج، خوای گەورە هیچ زەحمەتێکی لە دیندا بۆ ئێمە دانەناوە. ئینسان بۆ خۆی دەزانێت هەر کاتێک زەحمەتت توش بوو، تووشی ناڕەحاتی دەبووی بەهۆی بە پێوە ڕاوەستانەوە، بەڵێ دروستە دانیشی. ئەگەر لە دانیشتندا ئەزیەت و ناڕەحەتیت بۆ دروست دەبوو یان نەخۆشیەکەت زیادی دەکرد بۆت هەیە بچیە سەر کەلەکە، ئەگەر لەسەر کەلەکە تووشی زەحمەتی دەبووی بۆت هەیە بچیە سەر پشت و بەو شێوازە نوێژەکەی خۆت بکەی و بۆ سوجدە و ڕکوعەکانیش ئەگەر زمانت دەجوڵێت تەوان فاتیحای دەخوێنی ئەوەکان دەکەی، بەڵام سوجدە و ڕکوعەکانت بە ئاماژە دەبەی. شێوازی دانیشتنەکەش بێگومان ئەگەر چوار مەشقی دانیشی تەوان بۆ کاتی فاتیحا خوێندن چاکترە، هەرچەندە عولەما دەفەرموون دروستیشە وەک چۆن بۆ تەحیات خوێندنێ دادەنیشی لەسەر چۆک ئاواش دانیشی فاتیحای بخوێنی، بەڵام چوار مەشقی دانیشی لە کاتی خوێندنی فاتیحادا چاکترە. بۆ ڕکوعی ئاوا تۆزێک سەرت نزم دەکەیەوە، بۆ سوجدەی تۆزێک زیاتر بەو شێوازە نوێژەکەت دەکەی و نوێژەکەت هیچ ئیشکالێکی تێدا نییە. بە کورتی ئەگەر سەیری فەرموودەکانی پێغەمبەر کەین صلی اللە علیه وسلم، ئینسان کاتێک کە عوزرێکی بۆ دروست دەبێ بە هەر شێوازێک لە شێوازەکان بۆی کرا دەکرێ نوێژەکەی بکات و نوێژەکەشی دروستە و هیچ ئیشکالێک لە نوێژەکەیدا نییە، بەڵام بە تەرتیب ئەگەر توانیت بە پێوە ڕادەوەستی، بە پێوە ڕاوەستان ڕوکنە بۆ کەسێک لە توانایدا هەبێ لە نوێژی فەرزدا، نەیتوانی هەنگاوی دووهەم دانیشتنە، هەنگاوی سێهەم چوونە سەر کەلەکەیە، بە تایبەتی کەلەکەی ڕاست و ڕووت لە قیبلەی بێ گەر توانیت، هەنگاوی دوای ئەوی لەسەر پشتە، و ئەگەر کەسێکیش وەکو گوتم بە دانیشتنەوەش هەر تووشی ناڕەحەتی دەبوو، بە پێوەش هەر تووشی ناڕەحەتی دەبوو، لەسەر پشت ڕاکشانیشی هەر بۆ خەراپ بوو، لەسەر کەلەکەش تەنها دەبوایە لەسەر کورسی دانیشێ، لەو حاڵەتەیدا لەسەر کورسیش نوێژ بکرێت ئاساییە، بەڵام با ئاگادار بین بە دانیشتنەوە بەو شێوازی چوارگۆشەییە زۆر زۆر بێ ئیشکالترە لەوەی کە لەسەر کورسی دابنیشی. جا هەیە دەڵێ خۆ بۆیە لەسەر کورسی دادەنیشم بۆی بتوانم بە ئاسانی ڕاست ببمەوە. تۆ ماتام کە دانیشتی ناتوانانی ڕاست ببیەوە، ئێ عوزرت هەیە ڕاست مەبەوە. ڕکعاتی یەکەم ئەگەر توانیت بە پێوە بکە، ڕکعاتی دووهەم کە نەتوانی هەستیەوە یا هەستانەوە کرد بە زەحمەت بۆ هەڵمەستەوە، هەر ڕکعاتی دووهەم بە دانیشتنەوە بیکە. نەتوانین عوزر نییە بۆی لەسەر کورسی بیکەی، بۆیە چاکتر وایە کورسی بەکار نەهێنین. بەڵام بۆ کەسێک کە دانیشتنیشی بۆ زەحمەتە و وەک دەڵێ بە پێوە ڕاوەستانیشی بۆ زەحمەتە، لەسەر کورسیش نوێژەکەی بکە دروستە و ئیشکالێکی تێدا نییە. نوێژێکی دیکەمان هەیە پێی دەگوترێت سەڵاتی خەوف. سەڵاتی خەوف بە نەسی ئایەت دروستە. خوای گەورە لە قورئاندا دەفەرمێ وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم. طبعا لە کاتی ترسدا، ترسی دوژمن، ترسی ڕووبەڕووبوونەوە، ترسی ئەوەی زەڕبەت لێدەن، ترسی ئەوەی زیانت پێ بگەیەنن، تەنانەت ترسی ئەوەی ماڵت لێ بدزن، ترسی ئەوەی بەجێت هێڵن، ترسی ئەوەی تووشی بریندارکردن و ناڕەحەتکردنت کەن، هەموو جۆرە ترسەکان. لە کاتی ترسدا نوێژی چوار ڕکعاتی دەبن بە دوو ڕکعات، نوێژێک چوار ڕکعات بێ دەبێتە دوو ڕکعات. و لە حاڵەتی شەڕ و جەنگیشدا ئەگەر کەسێک بیەوێت تەبان نوێژەکەی بە تەنها بکات و جەماعەتی نەکا، ئەوە هیچ تایبەتمەندیەکی نییە، تەنها چوار ڕکعاتەکەی دەبێتە دوو ڕکعات ئەگەر نوێژێک بە جەماعەت نەبێ ئاساییە. بەڵام بۆ ئەو کەسانەی کە دەیانەوێت لە کاتی ترسیشدا نوێژەکانیان بە جەماعەت نەچێ، طبعا شێوازی بە جەماعەتکردن چەند جۆرێکن کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو شێوازەکانی کردوون کە ئێمە ئێستا زۆر پێویستیمان پێی نییە، بەڵام بە کوردی هەر بۆی معلوماتمان هەبێ. پێغەمبەر صلی الله علیه وسلم هەمیشە لە کاتی جەنگدا جەماعەتی کردو و جەماعەتی نەفەوتاندووە لەبەر گرنگی جەماعەت. هەمیشە هاتووە یا ئەگەر دوژمنەکەی لە بەرامبەر بووبێت لە ڕووی قیبلەی بووبێ، مسلمانانی کردوونەتە دوو ڕیز، دوو سەف، هەردوو سەفەکە لەگەڵ ئیمام لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژیان دابەستووە، فاتحەیان خوێندووە، بەڵام کە ڕکوعیان بردووە، بەڵام کە وەختی چوونە سوجدەی هاتووە بەسەرە ڕکعە، یعنی ئەوانەی لە سەفی یەکەمدا بوون چوونەتە سەجدەی لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەوانەی پشتەوە حەرەسیاتیان لێگرتوون. دواتر کە ئەوانەی سەفی یەکەمن سوجدەکانیان تەواو کردە هەستاونەتەوە، ئەوانەی دووەم چوون بۆ خۆیان بەتەنێ سوجدەکانیان بردووە، یعنی تەنها سوجدەکەیان بەسەرە بردووە. سەفی یەکەم جاری سوجدەیان بردووە، ئەوانەی پشتەوە حەرەسیاتیان بوون، دواتر ئەوانەی پشتەوە سوجدەیان بردووە و ئەوانەی پێشەوە بوون بە حەرەس و پاسەوان بۆ لە بەرامبەر دوژمنەکانیاندا. ئەوە شێوازێک، دواترش بەیەکەوە سەلامیان داوەتەوە. شێوازێکی دیکە ئەوە بووە جاری وا هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم خەڵکەکەی کردوتە دوو بەش، بەشێکیان ئەگەر لە لای قیبلەی نەبووبن ڕوو بە دوژمن ڕاوەستاون، بەشێکیان هاتەون لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم دایان بەستۆتە نوێژێ. ئەوانەی دایان بەستۆتە نوێژێ لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم ڕکعاتێکیان کردووە، کە هەستاونەتەوە بۆ ڕکعاتی دووهەم، سەفی یەکەم ڕکعاتێکیان بە خێرایی بە سەریعی بۆ خۆیان تەواو کردووە و ئیمامیان بەجێ هێشتووە. دوو ڕکعاتیان تەواو کردوون، ڕێک چوونەتە پشتەوە بەرامبەر دوژمن. ئەوجار ئەوانەی یەدایان نەبەستووە هاتوون لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژەکەیان دابەستووە، یعنی ڕکعاتێکیان لەگەڵ پێغەمبەر کردووە. کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم گەیشتووەتە تەحیات خوێندنێ، لە تەحیاتیدا چاوەڕێی کردوون تا ڕکعاتێکی دیکەیان بۆ خۆیان تەواو کردووە، ئەوجار هاتوون بەیەکەوە سەلامیان داوەتەوە و چەندان شێوازی دیکەشی هێنا. بە کورتی سەڵاتی خەوف ئەوەمان پێ دەڵێ کە هەرچەند ئێستا ئەو شەڕی دەستەویەخە و شمشێربازی و لێکتر نزیک بوونەوە و ڕووبەڕوو کەمە، بەڵام ئەوەی کە ئێمە مەبەستمانە ئەوەیە کە نوێژ هێندە گرینگ بووە و بە جەماعەتکردنیش هێندە گرینگ بووە، لە کاتی ئەو پەڕی شەڕیشدا پێغەمبەر صلی الله علیه وسلم نەیهێشتووە هیچ کامێک لە سەحابەکان نوێژیان بچێت و جەماعەتیان بچێت، هەمیشە جەماعەتیان لەگەڵ پێغەمبەر کردو صلی الله علیه وسلم. جا یا هەردوو ڕیزەکە جەماعەتیان لەگەڵ پێغەمبەر دابەستوە و لەگەڵ پێغەمبەر کۆتاییان پێهێناوە، تەنها سوجدەکانیان بەسەرە بردووە، یان ئەوەتا پێغەمبەر صلی الله علیه وسلم کردوونی بە دوو بەش، هەر یەکێک لە دوو بەشەکان ڕکعاتێکیان لەگەڵ پێغەمبەر کردووە صلی الله علیه وسلم، ڕکعاتێکیان بە تەنها کردووە، بەوەش ئەجری نوێژی جەماعەتەکە و نوێژی بە کۆمەڵەکەیان هەر دەست کەوتووە. شێوازێکی دیکەمان هەیە بەڵام ئاگامان لێی بێتەوان، وەکو گوتمان نوێژی چوار ڕکعاتی لە کاتی ترسدا دەبێ بە دوو، بەڵام نوێژی مەغریب کە سێ ڕکعاتە هەر بە سێ ڕکعاتی دەمێنێتەوە، کورت ناکرێتەوە بە هیچ شێوەیەکی، بەڵام دەکرێ کاتێک کە بە جەماعەت دەکرێ سەفێکیان دوو ڕکعاتی لەگەڵ ئیمامی بکات و ڕکعاتێکی بەتەنێ بکە، یان بە عەکسەوە تەبان ڕکعاتێکی دوو ڕکعاتی بەتەنێ بکەن و ڕکعاتێکیان لەگەڵ ئیمامی دابێت و ئیشکالێکی تێدا نییە. لە حاڵەتی ئەو پەڕی ترسیشدا کە مەجالی ئەوەی نییە ئیمام مسلمانان ڕیز کات بە جەماعەت نوێژیان پێ بکات، لەو کاتەیدا. لە کاتی ڕووبووبوونەوە و بەرەنگاربوونەوەی سەخت و دژوار کە مەجالی لە یەکتر نزیک بوونەوە و ڕاوەستان بەرەو قیبلە و سوجدە بردن و ڕکوع بردن نییە، دروستە لە کاتی ڕۆیشتندا بیکەی، دروستە بە سواری وەڵاخی بیکەی، ڕووت لە قیبلەی بێ هەر دروستە، ڕووت لە قیبلەی نەبێ هەر دروستە، ڕکوع و سوجدەت پێ ببردرێن هەر دروستە، نەتوانی بیانبەی بە ئیشارەت ڕکوع و سوجدەکانت ببەی هەر دروستە. گرینگ ئەوەیە وەکو لە بوخاریدا هاتووە فإن كان خوف أشد من ذلك فرجالا وركبانا، ئەگەر ترسەکە هێندە زۆر بوو نەتوانی جەماعەتی بکەی بە پیادە یا بە پێوە بیکە، یان دەفەرمێ فإن كان خوف أشد من ذلك صلوا رجالا قياما على أقدامكم أو ركبانا مستقبل القبلة وغير مستقبل القبلة. بۆ تێ بە ڕۆیشتنەوە، بە دانیشتنەوە، بە پێوە، بە هەستانەوە لەسەر وەڵاخ بی یان بە پیادەبی دەتوانی نوێژەکەت بکەی و نوێژەکەت ئیشکالێکی تێدا نییە، دەتوانی تەنها بە ئیشارەت و ئاماژەی سەر و ئەندامەکانت ڕوکنەکان بکەی و نوێژەکەشت ئیشکالێکی تێدا نییە. خاڵێکی دیکەمان هەیە، جۆرە نوێژێکی دیکە، ئەو کەسەی کە بە دوای دوژمنەوەیە یا دوژمن بە دوایەوەیتی، ئەو کەسێک کە بە دوای دوژمنەوەیە دەیەوێ دەستی لێ بۆشێنێ، هەر چۆنێکی بۆی کرا دەتوانێت نوێژەکەی بکە. و ئەو کەسەش کەسێکی بەدواوەیە، مەرج نییە هەر دوژمن بێ، کەسێک بەدواتەوەیە دەیەوێ زەرەرێک لە خۆت، لە ماڵت، لە ناموستدا، ناتوانێت ڕاوەستی بەرەو قیبلە و بە تەواوی ڕکوع و سوجدەکان.